کەسەکە چاڵاکی کەمە، حەزی لە خەوە، کەسەکە قەڵەوە لەبەرئەوەی چاڵاکی کەمە، خواردن کەم دەخوا و وەزنی زیادە، وە هەر کەسێکیش لە دەوروبەر لە ماڵێ پێیان گوت کەوا غودەی دەرەقی بەشی پێشەوەی ملت گەورە بووە با سەردانی پزیشک بکا. ئەگەر منداڵەکە کە لەدایک بوو هۆرمۆنی دەرەقی ڕژێنی دەرەقی کەم بوو لەوانەیە ئەو منداڵە لە لە داهاتوودا بێتە منداڵێکی کەم عەقڵ. سەرەتا پێم خۆشە بزانین کە ڕژێنی دەرەقی چییە؟ ڕژێنی دەرەقی یەکێکە لە ڕژێنە کوێرە ڕژێنەکان. کوێرە ڕژێن واتای ئەوەی کە ئەو ڕژێنە هۆرمۆن دروست دەکا، ئەو هۆرمۆنانە دەچن دەچنە ناو خوێن دوایێ دەڕۆن لە خانەکان، ئەو خانانە وەرگریان تێدایە کاری خۆیان دەکەن. ڕژێنی دەرەقی ڕژێنێکی کوێرە ڕژێنە دەکەوێتە بەشی پێشەوەی مل، پێی دەڵێن ڕژێنی پەپوولەیی، شێوازەکەی وەکوو پەپوولەیە. لە بەشی پێشەوەی مل هەموو کەسێک ئەو ڕژێنەی هەیە و ڕژێنیشە پێویستە بۆ ژیانێکی تەندروست. وەکو هەموو ئەندامێکی لەشی مرۆڤ وەکو هەموو ئۆرگانێکی لەشی مرۆڤ ڕژێنی دەرەقیش تووشی نەخۆشی دەبی. یەکێک لە دەتوانین بە دوو شێوە پۆلێنی بکەین. یەکەم شت بە گوێرەی دەردانی هۆرمۆنەکە. لەوانەیە ئەو هۆرمۆنەی کە دەری دەکا کە دەچنە ناو خوێن ئیشی ئیشەکەشی چییە؟ ئیشەکەی ئەوەیە یەکەم شت کاریگەری زۆری هەیە لە منداڵ بۆ گەشەی مێشک بۆ گەشەی جەستە. دووەم لە کەسی گەورە کاریگەری زۆری هەیە لەسەر ئیش و کاری دڵ، لێدانی دڵ و هەروەها لەسەر زۆربەی ئۆرگانەکان، لەسەر سووتانی کالۆری لە لەشی مرۆڤ، لە ئافرەتان لە ڕێکخستنی سوڕی مانگانە، لە ڕێکخستنی پلەی گەرمی لەش. ئەو هۆرمۆنانە کاتێک کە زۆرن لە بەشی مرۆڤ لە خۆی زیاتر بوو پێی دەڵێن ڕژێنی چاڵاک، زۆرجار ڕژێنی ژەهراوی بەکاردێنن، بەڵام کاتێک کە لە ئاستی خۆی نزم بوو پێی دەڵێن غودەی تەمبەڵ، ڕژێنی تەمبەڵ. ئەگەر ڕژێنەکە هۆرمۆنەکە کەم بوو ئەو ئەو کەسە هەموو جەسمی تەمبەڵ دەبی. کەسەکە چاڵاکی کەمە، حەزی لە خەوە، کەسەکە قەڵەوە، لەبەرئەوەی چاڵاکی کەمە، خواردن کەم دەخوا و وەزنی زیادە، لە ئافرەتان سوڕی مانگانە و سەرە مانگەکانیان تێکدەچی و هەروەها تووشی قەبزی دەبن. ئەوە بە شێوەکی گشتی نیشانەکانی ئەوانەی کە تەمبەڵن. ئەوانەی کە نیشانەکانیان ڕژێنی چاڵاک یان ژەهراویان هەیە، پێچەوانەی ئەو دڵەکوتەیان هەیە، لاوازن، نانی زۆر دەخۆن، خواردنی زۆر دەخۆن، سەرڕای ئەوە لاوازن و هەروەها وەکو باسمان کرد ئەوانە دژی گەرمان، دژی گەرمینە، لە کاتی زۆر زستانیش ئەوانە حەزیان لێ بڕۆنە دەرێ، لە دەرەوە دادەنیشن پێیان خۆشە بڕۆنە ناو فێنکی و لە هەمان کاتدا دەست لەرزینیان هەیە، کۆمەڵێک نیشانەی چاڵاکیان هەیە. ئەمن زۆر جار لەگەڵ نەخۆشەکانم باس دەکەم، دەڵێم ئەوە وەکو ڕژێنی دەرەقی وەکو ئاگری تەباخ وایە، کە ئاگرەکە زۆر دەکەیەوە خواردنەکە دەسوتێ، کە ئاگرەکە کەمە شیوەکە ناکوڵێ. یانی وەکو ئاگری تەباخ وایە، بەو شێوازەیە. دەتوانم وەکو برێم کارەبایە، وەکو کارەبای ژیانە جەستەت بەڕێوە دەبا. هۆکارەکانی نەخۆشیەکان چییە؟ کەمی مادە یۆد، لەبەرئەوەی ئێستا دەبینی لە لە مارکێتەکان لە هەموو جیهان خوێی بە یۆد هەیە هەر لە بۆ بنەبڕکردنی نەخۆشەکانی هیچ ڕژێنی دەرەقیە. کەواتە یەکەم شت کەمی مادە یۆد زۆر جار لە شوێنە شاخاویەکان هەیە، ئەو کەسانی دوورە دەستن لە ڕووبارەکان دوورن لەو شوێنانە غودەی دەرەقی زۆرە. دووەم هەندێک نەخۆشی بۆماوەیی هەیە یان هەندێک جار کە نەخۆشی دژەتەن هەیە، نەخۆشی جسمی خۆی کەسەکە دژەتەن دژی خۆی دروست دەکات، بەو شێوازەش هەیە و هەندێک جار شێرپەنجەش وەکو هەموو ئەندامێکی کە لەوانەیە تووشی شێرپەنجە بێ. دەستنیشانکردنەکان زیاتر بە پشکنینەکانە، خوێنی ئەو تێتری و تیفۆڕێک کە هەموو خەڵک دەیزانی ئەو هۆرمۆنە هۆرمۆنەکان لە تاقیگە دەکرێت قیاس دەکرێت واروەها بەهۆی بە سۆنەریش پێمان دەڵێ. چارەسەریەکان ئەگەر ڕژێنی تەمبەڵ بوو ئەو حەبی ثارۆکسین وەردەگری، بەڵام ئەگەر ڕژێنەکە چاڵاک بوو یان ژەهراوی بوو ئەویش بە هەمان شێوە دەرمانێکی دەدرێ ڕژێنە چاڵاکیەکەی کەم دەکرێتەوە. خاڵەکەی ئێمە وەکو وەکو پزیشکی نەشتەرگەری خاڵەکە پرسیارەکە لۆمە ئەوەیە ئایا کەی نەخۆش پێویستی بە نەشتەرگەریە؟ ئەو کاتە نەخۆش پێویستی بە نەشتەرگەری یەکەم ئەگەر ئەو کەسە ڕژێنی چاڵاکی هەبوو ژەهرایی هەبوو سوودی نەدیت لە دەرمان سوودی نەبوو یان جارێک وەری گرت بەڵام بۆ جاری داهات و دووبارە هاتەوە یان بۆ جاری سێم دووبارە هاتەوە ئەو خاڵی یەکەم خاڵی دووەم ئەگەر غودەکە زۆر گەورە بوو. فشاری دروست کردبوو لەسەر ئەندامەکانی وەکو سورێنچک بووبووە گرفت لە قوتدان وەکو هەناسە شەو نیوەشەو لەبەر هەناسە تەنگی وەکو کە ئەنەما دەخنکێ نەخۆشەکە لە خەو هەڵدەستینتەوە کەواتە غودەیەکی گەورە. سێ، غودەیەک جێی گومان بی، جێی گومانە نازانین ئەو گرێیە لەوانەیە گرێیەکی پیس بی خاوێن بی وا باشترە لابردرێ. چوارەم، ئەگەر شێرپەنجە بوو وەکو خۆی و پێنجەم بۆ مەبەستی جوانکاری لە ئافرەتێکە لەوانەیە هەموو شتێکی باش بێ بەڵام شێوازەکەی ملیتی پێی خۆشە بە مەبەستی جوانکاری لاببردرێ. دکتۆر پێم بڵێ چێن ئەوانەی بەهۆی نەخۆشی و غوددەوە گیان لەدەست دەدەن کۆچی دوایی دەکەن دیارترین ئەو حاڵەتانە و مەترسی و نیشانانە چین کە دەکرێت کەسێک دوای توشبوونی بە نەخۆشی غوددە گیان لەدەست بدات؟ ئەوانەی هۆکارەکان گیان لەدەستدان لە نەخۆشی غوددەی دەرەقی تەنها شێرپەنجەیە. ئەوانەی کە شێرپەنجەیان هەیە شێرپەنجەی ڕژێنی دەرەقیان هەیە بە تایبەتی جۆری زۆرە یەکێک لە جۆرەکان جۆرێکی زۆر خراپە نەخۆشەکە بە ماوەکی کەم بە ماوەکی چەند مانگێک نەخۆشەکە بەداخەوە نەخۆشمان هەبووە دیتیتمان تووشی شێرپەنجەی ڕژێنی دەرەقی بووە بە ماوەی چەند بەڵام پێم خۆشە لێرە بینەران کە دڵنیا ببنەوە زۆربەی هەرە زۆری گرێکانی ڕژێنی دەرەقی سەلامەتن بەشێکی کەمیان شێرپەنجەن، لە شێرپەنجەکان بەشێکی کەمیان ئەو خراپەن، زۆربەیان باشن، تەنها ڕژێن دەرەقیە. ئەوەی کە ڕژێنی تەمبەڵی هەیە ژیانێکی ناخۆش دەکا بەڵام نابێتە هۆی گیان لەدەستدانی. ئەوەی ڕژێنی ژەهراوی هەیە ژیانێکی سەخت دەکا بەڵام ڕاستەخۆ نابێتە هۆی گیان لەدەستدانی. نەخۆشەکە بوو بەداخەوە هات ئێرەی ملی بەشی پێشەوەی ملی هەموو ئاوسا بوو. نەخۆشەکە وای دەزانی چوو بۆ لای کەسێکی کە ئەو کەسانەی کە مەسەلەن مەساج دەکەن و لە کوردەواری خۆمان زیاتر هەوڵ دەدەن کە ملیان دەتەقێنەوە و یارمەتیان دەدەن و دەیان شێلن و ئەو بابەتانە ئەو خۆی وای دەزانی لە ئەنجامی ئەوە دروست بووە کە ئەو بە شێوازێکی زۆر توند زۆر بە خراپی مەساجی ملی کردیە. کە هات زۆر ئەستور بوو دوای پشکنین دەرکەوتن بە سۆنەر و بە لەرەلەری موگناتیزی و ئەوانە بەداخەوە لە کۆتایەکەی دەرکەوت کە شێرپەنجەیە بەڵام ئەو زۆر دڵخۆش بوو بۆی کە لە گرفتەکە لەوە هاتیە کە ئەوە هەمووی خوێنە بەڵام لە نیهایەتەکە دوای فەحس و شت و وەرگرتنی زەرع لە غودەکە دەرچوو بەداخۆ ئەو شێرپەنجەش بوو کە شێرپەنجە خراپەکەش بوو. بەهۆیەوە بەداخەوە گیان لەدەستدا. دکتۆر زۆر جار دەبینین ئەوانەی کە غودەیان هەیە زۆر ئەستوور دەبێت ئەمە چۆنە؟ بەڵێ خۆی بۆ کۆی باسم سەرتا گوتم پۆلێن بەهۆی ئەوەی کە هۆرمۆن زۆر هۆرمۆن کەمە بەڵام پۆلێنێکی ترمان هەیە کە بەهۆی قەبارەوە لەوانەیە ڕژێنەکە غودەکە هۆرمۆنەکانی زۆر تەواوە بەڵام قەبارەی غودەکە گۆڕانکاری بەسەردا هاتیە یان هەمووی پێکەوە ڕژێنە دەرەقێکە گەورە دەبی و ئەستور دەبی یان گرێک دروست دەبی لە غودە بەڵێ هەندێک کەسێ غودەکەی زۆر گەورەیە زاوانێک کە دوو غودەکەشیان زۆر گەورەیە بۆ ماوەشی زۆر هەیەە ئەم نەخۆشێک بەو بەو ئاخیرانە لە نەخۆشخانە هەولێری فێرکاری نەشتەرگەریمان بۆ کرد پیاوێک بوو نزیکەی سی ساڵ بوو گرێکی غودەی دەرەقی هەبوو گرێیەکەش دەتوانن دوای سەیری کەن و پیشان بینەرانیشتن گرێکە زۆر گەورە بوو زۆر گەورە بوو دوای سی ساڵ دەرمان هێنا بەڵام سوپاس بۆ خوا کە دەرمان هێنا خەریک بوو گۆڕانکاری بەسەردادات بەرەو خراپە دەچوو باش بوو نەشتەرگەریەکەمان بۆی کرد. چۆن خۆمان بپارێزین لە نەخۆشی غودە؟ بەڵێ ئامۆژگاریم بۆ هاوڵاتیان بۆ بینەران ئەوەیە کە با بە شێوەیەکی دەوری چەند مانگ جارێک خۆی سەیرێکی ملی خۆی بکا ئەوە یەک وە هەر کەسێکیش لە دەوروبەر لە ماڵێ پێیان گوت کەوا غودەی دەرەقی بەشی پێشەوەی ملت گەورە بووە با سەردانی پزیشک بکا ئەوە خاڵی یەکەم خاڵی دووەم ئەوەیە کە باسمان کرد خوێی بە یۆد بەکار بێ بەڵام ئەو یۆدەش نابێ زیاتر بێ کە ئەگەر ڕێژەکەی لە ئاستی خۆشی زیاتر و زیان بەخشە، بەڵام ئەو یۆدەی کە دادەندرێت لەو کارگانەی کە کارگەی پرۆفیشناڵن لە حکومەتەوە بڕیارەکان دەردەچی خوێی بە یۆد بەکاربهێندرێ ئەوە خاڵی دووەم. خاڵی سێیەم ئەوەیە کە هاوڵاتیان دڵنیا ببنەوە کە زۆربەی گرێیەکان گرێی سەلامەتن بەو شێوازە دەتوانی و لە منداڵان ئەو کەسانەی کە ئەو ئافرەتانەی کە دووگیانن و ڕژێنی دەرەقیان هەیە پێویستیان بەوەیە لەگەر ئەوەی کە سەردانی پزیشکی ئافرەتان و منداڵبوون دەکەن، با سەردانی پزیشکی پسپۆڕی ڕژێنی دەرەقی و چوێرە ڕژێنەکانیش بکەن. لەبەرئەوەی لەوانەیە منداڵەکانیان گرفتیان بۆ دروست بی، تووشی کەمی و ڕژێنی دەرەقی بن. لە منداڵانیش کەمی ڕژێنی دەرەقی کاریگەریەکی زۆر زۆر زۆری هەیە. لەبەرئەوەی ڕژێنی دەرەقی یەکێکە لەو ڕژێنەکان لەو ڕژێنانەی کەوا بەشدارە لە گەشەی مێشک. ئەگەر منداڵەکە کە لەدایک بوو هۆرمۆنی دەرەقی ڕژێنی دەرەقی کەم بوو لەوانەیە ئەو منداڵە لە لە داهاتوودا ببێتە منداڵێکی کەم عەقڵ. با ئەو کۆتا پرسیارم بێت دکتۆر کاتت زیاتر نەگرم ئەوانەی کە تووشی نەخۆشی غودە دەبن لە چ تەمەنێکان زیاتر؟ بەڵێ خۆی هەر بابەتێک لەوانەی کە باسم کرد لە تەمەنێک زیاترن بەڵام بە شێوەیەکی گشتی ڕژێنی دەرەقی، نەخۆشیەکانی ڕژێنی دەرەقی مابەینی 20 بۆ 40 ساڵیە. تەنها شێرپەنجە خراپەکە نەبێ لە تەمەنێکی زۆرە. ئەگەرنا زۆربەی ڕژێن نەخۆشەکانی ڕژێنی دەرەقی مابەینی 20 بۆ 40 ساڵیە.